ساڵی 84 پەیوەندی بە ڕێخستنەوە کردیە. ئەو کاتی لە ڕێگای کاک وەرزێر کە سەرپەرشتی ڕێخستنەکانی هەولێری دەکرد. پاشان لە ڕێگای شەهید ڕەشاد ئەو کاتی زەواجمان نەکردبوو. ڕۆژێکیان هاتە سەردانمان ئەو ڕۆژی براژنەکەم منداڵی دەبوو. ئەوەندە باسی شەهید ئارامیلۆ بۆ من کردبوو، ئەوەندە باسی ڕێخستنەکان و ئەوانەی کردبوو. پاشان براژنەکەم کوڕەکی بوو، من ناوم لێنە، ناوی ئارامم لێنە، بەڵام لە تەمەنی چوار مانگی ئەو منداڵە مرد. ئیتر پاشان هەر پەیوەندیم زیاتر ڕاستەوخۆ لەگەر شەهید ڕەشاد و ئەوانە بووە. هەر لە منداڵیەوە تاکو ئێستاش لەگەر دابی دایمەن هەر ئەو قسەیەم کردیە، شتێک نیە لە لای من بە ناوی ئەنی نێر و مێ لە کاری سیاست کە برێ من مێیە مەنابی ئەو چتانە بکەمەوە نێرەیە نابیوە. هەر بە منداڵیش ئەو چتم تێدا بوو، یعنی زیاتر ئەمن لە کۆڵانش کە گەمەوشتی وام دەکرد برادەرەکانم زیاتری کوڕ بوون، یعنی ئەو چتە لەکنە من نەبوو. ئیتر ئەو کاتیش ڕێخستنەکان بەنهێنی بوو، خۆت و بە ئاشکرا نەدەبوو. من کە سەردانی شەهید ڕەشادم کردیە بەدزی بابم چوویمە، یعنی کە پاشان بابم کە زانیەوە من بەنهێنی چوویمە ناو پێشمەرگان و هاتیمەوە، باوەڕ کە سێمان قسەی لەگەرە من نەکردیە. من لە زیاتر لە عاشقی شەهید ڕەشادی کەتمە ناو کاری سیاست، لەبەر ئەوەی زۆر یەکتریمان خۆش دەویست. ئیتر کە دەمدیت ئەو یعنی جلی پێشمەرگە لەبەر دەکاتن و دایم جارەکی تریش لە 81 جارێک جیرا 15 ساڵ حکم درا، بەڵام لە ساڵی 82 ئەو کاتی ڕژێمی بەعز عەفوەکی عامیدا بەگەر ئەو عەفوەی کە دەبەر بوو کە ئەو ڕۆکە بەر بوو لە سجن، یعنی نەبووە 24 ساعت لە ماڵێ دانیشیتن و هێشتا هەر میوانیان دەهات ڕۆیش بۆ پێشمەرگە. ئیدی هەر خۆشەویستیوی بوای لە من کرد زیاتر ئەمنیش بێمە ناو، یعنی بغزێمە ناو کاری سیاست و ڕێخستنەکان و زیاتر لام خۆش بیتن. ئەمن کە منداڵەکانم گچکە بووینە زیاتر کاسیبیم کردیە، خەیاتیم کردیە و لەگەڵ ماڵی خەزوورم بوویمە، خەسووم زیاتر منداڵەکانی منی بەخێو کردیە. لەبەر ئەوەی ئەمن هەر بە کاری خەیاتی و ئەو چتانە مەشغوڵ بووییمە لە هەمان کات هەلە ڕێخستنەکانیش بووییمە، بەس وەکو یعنی بە منداڵەکان وەماندی ببم زیاتر خەسوم یارمەتی دایمە، یعنی بۆ گەورەکردنیان خەسوم و دشەکانم لەگەڵم بووینە لە ماڵێ، ئەوان یعنی وەکو من پێیان وەماندی بووینە. ئێمە بەوەی جیرابن کە پیاوەکەم برێن پێشمەرگێ و لە ڕێخستنەکانەوە بە خۆمانیش هاوکاری لە ڕێخستنەکانین، وە زیاتر من و سەبیحە و ئەوانە ناومان ئەو هادرا بوو کە ئەمە نەشرەمان بڵاو کردیتەوە، نەشرەی ڕێخستن و ئەوانەمان بڵاو کردیتەوە، لەسەر زیاتر لەسەر ئەوانە جیرا بووین. من لە 25 چاری 87 پیاوەکەم لە مەسیف جیرا، بۆ ڕۆژی دواتر ئێمەیان گرت. ئەو کاتی ڕژێمی بەعز ساڵانە یادی عید میلادی سەدام حوسێنیان دەکردەوە 28 چار. سەدام حوسێن پێشی 25 چار عەفوەکی عامیدا بوو، هەموو سجن بەر ببوون کە ئەمەیان برد. یەکەم جار ئەمەیان بردا ئەمنی بەلدەی هەولێر، تا سەعات دەی شەوێ ئەمە لە ئەمنی بەلدە ماینەوە. عائلە چکە لەوێن دەرێ بوون، داکە کو دوو کچ بوون و تاکە ژنەکیش ناوی پلکە ئەسمەر بوو، خەڵکی گراوێ بوو، ئەوانە لە گەرەمە لەوێن دەرێ بوون. تەبعەنم بەتەنێ نەگیرا، من و خەسووم و خەزوورم و دوو دشم و کچەکەم عمری 4 مانگ بوو، لە باوەشم بوو. لەگەر دکتۆر ڕەشیدی شوبرام ئەو کاتی لە کۆلیژی پزیشکی دەیخیند، ئێمە جیران پاشان لە بەلدەی هەولێر ئەمەیان گواستەوە، ئەمەیان بردە سجنی عەجز. کە چووینە سجنی عەجز سەدام عەفوی دابوو سجن چۆل بوو، یەکەم کەس دەرکەی سجن بۆ ئێمە کراوە. ئەمە کەتینە زیندان لەوێن دەرێماینەوە، ئەو چار کەسە لە گەرەمەمانەوە کەس نەیدەزانی ئەمە لەوێن دەرێینە. مەهاجەمان نەبوو، یعنی بدایەتەکەی تەقریبەن 21 ڕۆژ ئەمە لەگەر ئەو چار ژنەی وە ژنە چیت کەشیان هینا ناوی سەبریە بوو، ئەویش لەگەر مێردی هاتبوو مێردەکە ئی مەخموری بوون، ئەویان بردبووە لای پیاوان، مێردەکەیان بردبووە لای پیاوان، ژنەکەیان هینا لای ئێمە. ئەمن ئەو شەوی کچەکەمە تا سبەینەی نەنووست، چونکە ئەمە کە دایرەی ئەمن هات گوتیان ئەمە بەس دوو دەقە ئیشمان بەنگۆیرەتان بینە دایرەی ئەمن، یعنی نەمانزانی دەچین و نایینەوە. ئەمن کچەکەم شیری دەخوارد، مەمە و شیرم نەبردبوو لە گەرەخۆم، یعنی کچەکەمە تا سبەینێ گریایە لە برسان لە بۆ شیری، هیچ نەبوو بیدەینێ. ینی وای لێ هات ئەو سجنە
85 جنو کتیلی بو که جیرام امن کته کم عمری تار مانگ بو زچی شم دروج بو تا دهات امن زگم گوره ده بو یعنی حالم زور ناخوش بو یعنی که کاتی گرما ده دهات و مها زمان نبو لجوره چی دکرین ببی پانکا بی مبرده بی همو چشت زور ناخوش بو لو گرمای که پاش امن تقریبا 8 مانگو دروج لسدن ماینوا بلام که توینوا امن تاوریم او تاوری اوم دکر که دتموا که پیاوا کشم بر بو ولوین دری اما دبین ومنو هر وم دزانی اول دایری امن نم زانی بو اول سی هشت اعدام کرالو اما بدايات ما هذا ما بوبوا هر وم زانی اول دایری امنا ايما لا حدزين كبر بن يكتري دبيني نوا كتوينوا مع لبابم تو كما خانيه كمان يعني حكمه عدزي كردبو كبر بن توينا مع لبابم لوين دري كتسوين من يكسر يا كم بسيارم ادي رشاد قلت يعني كا رشاد برنبوا يعني تقريبا هندك يعني ديان زانينا معايا بلا مويان نقود قلت يعني رشاد برنبوا ايتي او حاله لبو من ايش تان حزم ذكر بقرابه ما وسدنا كي خوش تربو لوي كامن لبو خبرك خوش دهات ما بلا هات ما ونم ديت من دستم با ايشي شيش كوداو كرت مثلا بلوزم دروز ذكرت بپین تروج بشش روج بلوزه کم دروزه کرد بسی دیناری بدو دینار و نیوی یعنی وقتا چی زوری ده برد پارا چی کم ده هات دستی ای دیوائی لیهات اوانم جانی ده کرد یعنی ناخوش بو یعنی اتو کاس باتا چی بکی بز بدستی بدستی پارا چی کمی شد ده هات دستی دی دستم بخیاتی کرد که دستم بخیاتیش کرد ما چینم نبو هیچ پارا چی شم نبو خوش چی شهید رشادی ما چینه چی تطریزی هبو دیویز بفروشیتن فریده کاتی خوی هر فریدش لگرم هات بود توی بین سردانی شهید رشاد مان کرده بود که پیش مرگ بود ایدی دیویز مچینه که بفروشی امنیش گوتم مولا مچینه که بده من حتی فترک ایشی پیدا کم پاره کودا کم و داد دمه ام لده کرم و گوتی هر لو خود بینامه به مادمه تو ایش خیاتی پیب کی ایدی تقریبا شش افت مانگ خیاتیم پی کرد هزار دینارم کو کرده و زاره مچینه کم بخوم کری مچینه چی تدریزم کری مچینه که بیم ده و ایدی دستم بجیانی خیاتی کرد یعنی هر لا تقریبا هشتا و هشتا و امن دستم بخیاتی کرد حتی 2006 امن کاری خیاتیم کردیا لهمان کات کاری ریخستنی شم هر کردیا لگری لا کانگریسی امن کاندید بوم لناو کومیتی دنجی یکمم هینا لسر آستی کومیتا لکونفرانس تکی بوما اندامی کونفرانس لناو مالبندی لما البنديش ديسان ببي كوتا دنجي يعني دنجي كم هنا من لكوتاي جنان نبو مهر لغر بيا وكان بوم دنجي زور مهنا وما اندامي كونغرا لكونغريسي 2000 باشان هر او ابو ما يعني باشان هات مو بوما مسؤولي كرتو او انا ل 2015 من اوكرا كونفرنسا كرا لنا وما البندي رخصنا ديرينا كان من دنجي كم هنا لسر استي مالبندي سي لكوي 600 دنجي 528 دنج مهينة و باشان لدو هزار و هجده ديسان همان كونفرانس كراوا ديسان امن دنجي كم مهينة و لسر آستي مالبان ديسي كاري ريخستن موها بوا همو الشهيدانية چيتي لا هولير سر بمن بون زائي تر اوان كسو كاري الشهيدان زور لمن رازي بون كدا تسونا و باسي عن دكر لكوميتي لمالبان دي كباز دكر اديان قد فهيما خزمتي ما يكرديا مدى تينوي ريزمان دقري إيش مان بيبو إيش كيلو مان كرديا يعني لو يعني لقر همو كوميتا كان كونتاك مهبوا أو بوا يعني من كسا چي ديار بوم